بەهۆی سروشتی ناوچەکەوە وەرزی دروێنەکردن لە دەڤەری گەرمیان دەکەوێتە پێش ناوچەکانی دیکەی هەرێمی کوردستانەوە. لە ئێستاشدا کۆمەڵێ پەنکەر دابین کراوە بۆ وەرگرتنی گەرمی جوتیاران، بەڵام تا ئێستا هیچ بەرهەمێکی گەرم لە جوتیاران وەرنەگیراوە. بۆیە جوتیارانی دەڤەری گەرمیان داواکارن کە هەرچی زووە بەرهەمی گەرمی ئەمساڵیان لێ وەربگیرێ، هەرچەندە ناشیشارنەوە کە متمانە لە نێوان جوتیار و حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەنددا نەماوە. وڵا داواکەی گەرم لەو فەقیر فراغا وەرگێ بەشکەمە و خەڵکە ئیسواادە بکە نەوێتە ملی ئەگەر وەری نەگرێ بەڕاستی و خەڵکە زۆر زەرمان دەوێت. ئەرە وڵات درەنگە و کاتەکەیشی زۆر زرەگە. بەڵی داواکانی حکوومەت وەرگێ لێمان چووکە فەلا تەنەمەزدەرێک ئەو گەرمەسە ساڵانە. معشەتی لەسەر بژێ لەسەر ئەو گەنمە جۆزە بە تاکی زۆر ئەخیرە ساڵام کارمە زۆرمان تەسوخەکەی بۆ حکوومەت لەسەر تاسە هیچ ئەمەلەنی وەرەگرێ. بەڵا ئەگەر وەریشی بگرن خەڵک سیقە نەما خڵ ناوێرە تەسریبیکە هی 2014یان نەداگە ئیتە خەڵ چۆن نێرێ درەنگی شەو هیچ سیقێکی نەما لە بینی حکوومەتی خوار و کوردستانە خەڵک فەلا ناوێرێ ئێژەی دەمە 300 دینار کەمتریش بەس و حازر نای دەمە نرخێک کە حکوومەت دای ناوێ لە بەرۆ سیقەمان نەماوە حکوومەت. بەڕێوەبەری گشتی کشتوکاڵی گەرمیان ئاشکرای دەکا کە لە سەرەتای مانگی پێنجەوە داوایان لەلایەنە پەیوەندیدارەکان کردووە وەرگرتنی گەنمی جوتیاران بخەنە پێش ناوچەکانی دیکەوە. هاوکات نایشیشارێتەوە کەو پەنکرانەی دابین کراون بۆ وەرگرتنی گەنم کەم و کوڕێکی ئێجگار زۆریان تێدایە. ئێمە لە ڕێگەی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی گەرمیان نووسراومان ئاراستەی بەڕێوەبەرایەتی وەرگرتنی گەنم لە سلێمانی کردووە بۆ ئەوەی کاتەکەمان پێش بخرێت و هەروەها لەگەڵ ئەوەش داوامان کردووە لە ڕێگەی ئیداری ناوچەکان و بۆ دابینکردنی ئەو کەم و کورتیانە و چاکردنی و کەم و کورتیانەی کە لە پەنکەرەکاندا هەیە. لە ڕێگەی ئیداری ناوچەکەەوە ئێمە ڕێگاکان و کارەباوشتمان هەمووی تەرتیب کردووە، بەڵام وەزارەتی بازرگانی بە دابینکردنی قەپانەکە تا ئێستا هەر نووسرا و جێبەجێ نەکراوە. لەگەڵ نوێنەری بازرگانی عێراقیشدا تاوتوی ئەومان کردو کە دابینی قپانێکی گواستراوەمان بۆ بکەن تا ئێستا وەڵامی ئەوشیان نەبوو. نەبوونی سایلۆ ڕادەستنەکردنی پارەی جوتیاران لەلایەن حکوومەتی ناوەندەوە ساڵانە دەبێتە مۆتەکەیەک و جوتیارانی گەرمیان نیگەران دەکا. ئەوەش لە کاتێکدایە بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی و دەڤەرە پێشبینی دەکا کە ئەمساڵ بەرهەمی گەنمی جوتیارانی گەرمیان بگاتە 200,000 تۆن گەنم. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.